ئێما وەکو یەکێتی مامۆستایان پرۆژەشمان هەبووە تەبیعی لە کۆبنەوەی ئەنجومەنی هەردوو وەزارەت، وەزارەتی پەروەردە، وەزارەتی خوێندنی باڵا خسمانە ڕوو و پێشمان وابوو پرۆژەکەی ئێمە ئەمە دەقیق نییە کە دەستکاری نەکرێت، ئاساییە دەستکاریش بکرێتن، بەڵام بەلای ئێمە گرنگە پرۆسەی پەروەردە دەست پێ بکاتەوە و بۆ ئۆیکەوە ئەو هەژمونە تاڵی کە لە ڕابردوودا پێوە جیرۆدەب بووین ئێستا لەبەردەم قوتابیان و خوێندکاران بکرێتەوە و پرۆسەکە دەست پێ بکاتەوە. چەند بڕیارێک دەرکرا لە ماوەی ڕابردوودا لەلایەن وەزارەتی پەروەردەوە، هەرچەندە ئەوە بەشێکی داخوازیەکانی یەکێتی مامۆستایان بچکۆمە پێمانەوە پرۆسە لە ناو هۆڵەکان بڕێوە بچێت باشترە لەوەی لە ئەلکترۆنی بێت، چونکە ئەلکترۆنی کۆمەڵک هۆکاری خۆی هەیە کەوا دەکات ئامانجەکەی بە تەواوی نەپێچێت، یاخود بۆ ئێمەمانان گونجاو نەبێت سوودی تەواوی لێ نەبینێن، چکە خۆتان زان پرۆسەی پرۆسەکە پەروەردە و فێرکردنە، تەنها فێرکردن نییە و لە ئەلکترۆنیشە بەس فێرکردن دەکرێت، پەروەردەکە فرامۆشەکرێت،